ئەوەیە بۆچی باسی شتێکتان بۆ دەکەم پەیوەندی بە دینەوە هەیە. تەوحید ئێستا دێنە سەرێ مانای تەوحید چییە؟ خۆ بۆ تاڕوون دەکەمەوە شتێک تەوحیدە باشە بە تەفاسەت ئینشەڵڵا پەیامەکە ئەگەینم، بەڵام دەبێت بزانم بۆچی باس شتێکتان دەکەم کە پەیوەندی بە دینەوە هەیە، بۆ پەیوەندی بە زانکۆوە نییە بە شتێک لەو بابەتە. ئێمە دەزانین زانکۆ شتێکە کە کۆکراوی دوو شتە، لە دوو شتە پێکهاتووە، زانکۆ واتە کۆکردنەوەی زانست، بەڵام زانست زیاتر زانستی دنیایی. بەڵام ئەوەی من لێرە دەڵێم ڕاستەخۆ پەیوەندی بە قیامەتە هەیە کە مەسەلەشی زۆر زۆر گرینگە، ئەویش تەوحیدە. پێش ئەوەی بێمە سەرێ هەندێک خاڵم هەیە بە پێویستم زانی ڕوونی کەمەوە. یەکێک لەو خاڵانە ئەگەر سەردەمی تەماشای سەردەمی مۆدێرن بکەیت، یعنی ئەوەی کە سەردەمی مۆدێرن لۆ هینای ڕاستی زەرەری پێگەیاندووە، چونکە مۆدێرن شتێکە هاتووە ڕۆحی لە لەش جیا کردێتەوە، ئاینی لە دەسەڵات جیا کردێتەوە. واتە بەلایەنی کەم ئەگەر هاوڕێیان سەرنج بدەن ئەوەندەی مۆدێرن لە خەتەرایە، ئەوەندەی مۆدێرن خەفەتە خوا، ئەو خەڵکانێک ئێستا لە مۆدێرن خۆیان کوژن بە درێژایی مێژوو شتا ڕوونەداوە. بۆ؟ چونکە سەردەمی قەدیم سەردەمی دین بوو، یعنی شتێکە بوو بە ناوی دین، خەڵک بۆی دەگەڕایەوە، خەڵک لە ترسی خوا کارێکی ناکرد، خەڵک لە ترسی ئەوەی کە عقوبەی سزای قیامەت نەدرێ چەند کارشت لە خۆت قەدەغە ئەکرد. بەڵام ئێستا پێچەوانە بۆتەوە، ئێستا شتێک هاتووە بە ناوی سیکۆلاریزم، واتە جیاکردنەوەی دین لە دەوڵەت. بێگومان ئەگەر تەماشاش کەین وەک ئەوەی لێ هاتووە تۆ ڕۆح لە لەش جیا بکەیتەوە، چونکە دین پەیوەندی بە ڕۆحەوە هەیە، شتەکانی دیکەش پەیوەندیان بە دنیا و ژیانەوە هەیە. چۆن پێویستە ئێمە ورگمان تێر بکەین، نەفسمان تێر بکەین، عەقڵمان تێر بکەین لە ڕێی خوێندنەوە، لە هەمان کاتدا پێویستمانەوێ ڕۆحمان تێر بکەین. ڕۆح چۆن تێرە بیت؟ تەنها بە گفتوگۆکردن لەگەڵ خودا، نوێژکردنە، ڕۆژکردنە، دوعاکردنە، هەتا دوای تر. یەکێک لەو خاڵانە ڕوونم کردەوە. خاڵی دووەم ئاەتێکم هینایتەوە، خوای متعالە لە قورئانە فەرمێت لە سورة كهف: واضرب لهم مثل الحياة الدنيا كماء أنزلناه من السماء فاختلط به نبات الأرض فأصبح هشيما تذروه الرياح وكان الله على كل شيء مقتدرا. خوای گەورە لەو ئایەتە پیرۆزەیە باسی شتمان بۆ دەکات، شتێکی زۆر زۆر گرینگ. دەڵێت ژیانی دنیا، باسی ژیانی دنیامان بۆ دەکات. لە ژیانی دنیا وەک دڵۆپەک ئاوێک وایە کە لە ئاسمانەوە ببارێت، ببارێتە سەر زەوی. ئەو دڵۆپە ئاوە ئێمەینە کە لە مەیەوە دروست دەبین، ئەو دڵۆپە ئاوە ئێمەین. دووەمیش دەڵێ ئەو دڵۆپە ئاوە کە دەبارێت لە ئاسمانەوە دەکەوێتە زەویەک، دەکەوێتە شوێنێک، باشە، دەکەوێتە ژینگەیەک. ئەو ژینگە ئێمەین کە تێدا گەورە بووین، تێدا پەروەردەمان کردووە. خاڵی سێمیان باسی دار ئەکات، واتە ئەو شتێک کە لەو زەوی بەرهەم دێ، دارە گەڵایەکی جوانە کە چه ئەکا؟ ئەو دارە سوود بە خەڵکی ئەبەخشێت، لە ڕووی سێبەرەوە، لە ڕووی بەرهەمەوە سوود بە خەڵکی ئەبەخشێت. جا داریش تا دار فەرقە، مەبەستم دار ئینسانە، ئێمەینە کە دارێک ئێمە لە ژینگەی کاگەشە ئەکەین، کەسمان هەیە وەکو ئیمام شافعی خوا لێ ڕازی بیت ئەوەندە خزمەتی کردووە هەرنە یەک ئوممەت شایەتی بەهەشت بۆ ئەدەن، ئینسانیش هەیە خزمەتی بە هیچ نەکردووە. ڕێک مەبەستم دارێکە کە چەند بەرهەمی زیاتر بێت زیاتر خەڵک سوودمەند دەبی لەو دارە، چەند ساڵێک خۆ ئەگری، چەند ساڵێک گەشە بە خەڵکدا، واتە خەڵک تێرەکە لەسەر حسابێش خۆی. ڕێک مەبەستم کرد ئێمەی مرۆڤە کە خوای گەورە متعالە لەو ئایەتە شتەکە ڕوون دەکاتەوە، دەڵێ چی؟ دەڵێ ئەوە ژیانی دنیایە کە بەو شێوە ڕێکم خستووە. دواتر چی دێت؟ بایەک دێت، هەشیمە تەضروه الرياح وكان الله على كل شيء مقتدرا. ئەڵێ بایەک دێ هەموو شتێک ئەسڕێتەوە، هیچ نامینێ. لە ئایەتی دواتر وەڵامان دەداتەوە چ دەمینێ؟ المال والبنون زينة الحياة الدنيا والباقيات الصالحات خير عند ربك ثوابا وخير أملا. ئەڵێ تاکە شت ئەمینێتەوە زینە وەسی دنیا نییە، چونکە ژیانی دنیا کۆتایی دێت. ئەمە لۆ لێرینە بە تاقیکردنەوە لێرە خوای گەورە ئەفەرمێت لە سورة ملك تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير الذي خلق الموت والحياة ليبلوكم. بۆ ئەوەی تاقیتان بکەم، ئێمە بە تاقیکردنەوە لێنە بۆ ئەوەی بە جیهانێکی داهاتوو بگەین. لێرە خوای متعالی کە باسی زینە وەسەیەکات ئەڵێ ئەوە کۆتایی دێت، بەڵکو ئەوی منێتەوە الباقیات الصالحات، کردەوەی چاکە. بۆیە لێرە وتارەکەم خستۆتە سەر کردەوەی چاکە بە تایبەت بۆ قیامەتش. چونکە ئێمە تا ڕادەیەک تێگەیشتوون و فێر کراوین، الحمدلله کۆمەڵگایمە خاوەنی دینێکە. باوەڕکەن هاوڕێیان، تا نەچن بە خۆتان نەخوێنەوە، پێداچوونەوەش نەکەن، نەگەڕێن، نازانن خاوەن شتێکی گەورەی ئێمە. باشە، چونکە خوای گەورە خاوەن دینە، چونکە ئیسلامە. بڕۆ تەماشا هەموو دینەکانی کە خۆم کردوتم، لە هیچ شوێنێک خوای گەورە نافەرمێ ئەو دینە هی منە جگە لە ئیسلام. بڕۆ تەماشای ئینجیل کە، بڕۆ تەماشای تەورات کە، بڕۆ تەماشای بودا بکە، بڕۆ تەماشای ئاڤێستا بکە، لە هیچ شوێنێک خوای گەورە نافەرمێ ئەو ئاینە هی منە جگە لە قورئان. خوای گەورە فەرمێ چ؟ من ڕازیم بەوەی ئاین دین تا بێت. باشە، لەلاش کە دەفەرمێ چ؟ ئەڵێ إن الدين عند الله الإسلام، ئەڵێ تاکە دین لەکە خوای گەورە پەسەند بێ ئیسلام. خوای گەورە شایەتی دا لەسەر محەممەد بە دینەکەیە و شایەتیشی داوە کە ئیسلامی خۆیتی و شایەتیشی داوە ئەی پارێزی. إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون، ئێمە ئەو دینەمان ئێمەش ئەی پارێزی. یعنی دینەکە خوای گەورە متعالی یعنی دەستی خۆی خستێتە ناوی، پەنجەمۆری خوایە بینەوە لە ئەو دینە بەڕێزە. مادەم ئێمە زانیمان خاوەنی دینێکین، نمونە بۆ نەسبێنێ ئەگەر قیامەت هات، خوای گەورە لەسەر چی لێمانە پرسێتەوە؟ لەسەر عەمەلی ساڵح و لەسەر دین لێمانە پرسێتەوە. شتێکێ پێم خۆشە پێتان بڵێم، ئەگەر سپێنێ خوا نەخواستکە با بڵێن ئینشاءڵڵا ئەگەر قیامەت داهات چەند لەو ماوەیەدا خوای گەورە چ شتێکی لە کتوپڕە، ئەگەر هات و قیامەت هات، خوای گەورە لێوان ناپرسێ وەرە فۆرمەکانی دیموکراسی چییە، یان لێوان ناپرسێ وەرە ئەنشتاین چی بوو، یان ئەرستۆ چی کردووە، یان کارل مارکس چی بوو. کارل مارکس فەقیر ناتوانێت فریای خۆی بکەوێت، وانە لەسەر دینێتە پرسێتەوە خوا چێ بوو، پێغەمبەر چێ بوو، چت کرد لەوە، چونکە من لۆ ئەتوم بە مەبەستێک خستەتە دنیا، ئەڵێ چت ئەنجام دا لەوە. خوای گەورە لەسەر ئەوە لێتە پرسێتەوە، عەمەلی ساڵح. جا بۆیە پێم خۆش بوو پێتان بڵێم زانکۆ شتێکی زۆر زۆر مهمە، هەر خۆم زۆر کەیفم بە زانست دێت، بەڵام وا باشترە ئێمە جگە لەوەی کە بۆ دنیا هەوڵدەین بۆ قیامەتش هەوڵدەین، لە هەمان کاتدا علمی زانستی قیامەتشمان پێ بێت، وانە؟ پرسیاری سێیەم ئینشەڵڵا کۆتایی ڕاستمە بابەتەکە. باشە، ئێمە کە بێنە لە خەڵاستین، ئەڵێ هەر کەسێک کە بێنە لە خەڵاستا ئەو سێ پرسیاری ئەمە ئاراستەی خۆی کرد وەڵامی دەستکەوت، بێگومان بێهیوا نابێت لە شێ. هەر کەسێک کە لە خەڵاستا ئەو ڕۆژە کە لە خەڵاستا سەر بەر ئاوێنە، دوای ئەوەی ئەو قسەی بەخۆ بڵێ، یەکەم ئێمە بۆچی دروست بوو، هەدەفی دروستبوونی ئێمە چییە؟ یەکەم. دووەم ئێمە لە کوێوە هاتوین؟ سێمیان بۆ بەرە کوێ دەچین؟ سبحان الله، خۆی وەڵامی ئەوەیە لە کتێبی قورئانی پیرۆزە. من بە کوردی کۆتان دەڵێم، خوای گەورە لە قورئان دەفەرمێ كيف تكفرون بالله، how do you not believe in Allah، چۆن ئێوە باوەڕ بە خوا ناهێنن؟ وكنتم أمواتا، یەکەم جار ئێوە مردبوون، first time you were dead, you were totally dead، فأحياكم، we bring you to the life. God said that we bring you to the life، ئێمە ئێوەمان بەرەو ژیان هێنا، ژیانمان پێبەخشین. سەیری خۆمان بکە، ئێمە ئەژین، وایە؟ کەواتە خوای گەورە ژیانی پێبەخشین. فأحياكم، and according to the period of time that you have in the earth, then you will be dead. بەپێ ئەو کورتە ماوەی کە خوای گەورە پێی بەخشی، 100 ساڵە، 70 ساڵە، دواتر ئەمرن. ثم يحييكم، دواتر زیندوو ئەکرێنەوە لە last day of judgment day, the doomsday day, the last day of resurrection، لە ڕۆژی قیامەتە. ثم إليه ترجعون، هەر بۆ لای ئەویش دەگەڕێنەوە. کەواتە با ئێمە پرسیارێک لە خۆمان بکەین، مادام ئێمە هەر بۆ لای ئەو دەگەڕێنەوە، بۆچی شتێک ئامادە نەکەین؟ بۆ شتێک بکەین شەرمەزاری خوای بین؟ بۆ شتانێک نەکەین کە خوای گەورە چنەوە بەردەمی خوای گەورە، ئەها بڵێن ئا خوای گەورە ئەو ئەمە ئەو شتامان ئەنجام داوە، خوای گەورە بە خۆشحاڵیەوە بڵێ فەرموو بەرەو دەرگای بەهەشت بڕۆن ئینشاءڵڵا. کەواتە دین شتێکە تۆ لە پێناوی هاتیە بوون و لە پێناویش دەگەڕێتەوە بۆ لای خوای گەورە. چونکە مامۆستایان کە فێری عیلممانەکەن تەنها مەبەستیان عیلمی دنیاییە، یعنی شتێکە شتێکی باشە خراپ نییە. نمونە زۆر جار لە ڕووی زانستیەوە بەخوا ئەگەی خوا ناسی لە ڕووی زانستەوە، لە ڕووی سیستەمە جیهانیەکان سیستەمە نێودەوڵەتیەکان دەزانین دیموکراسی چیە، بەراورد دەکەی لەگەڵ سیستەمی خوای گەورە. بۆ دەرەکەی خوای سیستەمی خوای گەورە چەند ڕێک و پێکە. وەمە دەزانین دین ڕەبتە لەگەڵ خودا. دین شتێکە تاکە شتە کە پەیوەندیت ئەبەست لەگەڵ خودا لە ڕێگای نوێژکردنەوە، لە ڕێگای زەکاتدانە، لە ڕێگای بەڕۆژووبوونە، لە ڕێگای دوعاکردنە، پەیوەندیت بەخوەتەکە لەگەڵ خوای گەورە. جا پەیوەندێکی چۆن؟ پەیوەندێکی ڕۆحی. زیاتر لە کاتە ناکەم، یەکسەر دێمە ناو بابەتەکە. باشە بۆچی باسی تەوحید دەکەم؟ تەوحید چییە؟ بۆ بە پێویستم زانی باسی تەوحید بکەم؟ تەوحید پێناسەیش تەوحید بکەم، تەوحید واتە بەیەکگرتنی خوا لە ئلوهیەت، لە ڕەبانیەت، لە ئەسما و سیفات، واتە بەیەکگرتنی خوا لە پەرستن، لە بەدیهێنان، لە ئەسما و سیفات. ئەو سێ شتە واتە تەوحید. بۆ باسی تەوحیدتان بۆ ئەکەم چونکە مەسەلێکی زۆر زۆر گرنگە. خوای گەورە ئەفەرمێت ئەگەر ئادەمیزاد، مەبەستی ئێمەیە، هەموو گوناحیان ئەوەندەی چیای ئوحود بێت کە لەو چیا بەرزترە، ئەوەندەی چیای ئوحود تاوانیان زۆر بیت لێیان خۆشە، بەڵام ئەگەر هاتوو لا ئیلە ئیلا اللهکەیان تەوحیدەکەیان بەتاڵ نەکردبێتەوە. تەوحید واتە چ؟ واتە پەرستنی خوا بە تاک و تەنیا. بە چ؟ بەشی باسم کرد بە بەدیهێنەر بزانێ خوای گەورە بیپەرستی، لە هەمان کاتیشدا ئەسما و سیفات و سیفاتەکانی خوای گەورە حەقی سیفاتەکانی بدەیت، حەقی ئەو شتە بدەیت کە پێی داوی، بۆ نمونە نوێژە، حەقی نوێژەکە بدەیت، حەقی مافی خەڵک بدەیت بەو شتە. بەڵام لە هەمویان گرنگتر تەوحیدە، کەواتە سێ تەوحید لا إله إلا الله، هیچ خوایەک نییە جگە لە ئەڵڵا. زەڕات زۆر زۆر فراوانترە، من بە کورتی یەکەمەوە لا إله إلا الله، هیچ خوایەک نییە جگە لە ئەڵڵا، محەممەد ڕەسوڵ الله، محەممەدیش نێردراوی خوایە. تەوحید ئێستا دێنە سەر خاڵی یەکەم. من بەسمان چییە لە بەدیهێنان؟ کەمە دەڵێن خاڵی یەکەم خوای گەورە مرۆڤی بەدیهێناوە، واتە ئەوەیە کە ئەتوو پێتوانە بی جگە لە خوا کەسێک ترەتی بەدیهێناوە. نمونە ئاینە جیاوازەکان پێیان وایە جگە لە خوا کەسانی تر هەبوونە. بۆ نمونە تیۆری Big Bang هەیە کە مولحید پێمان دەڵێت واتە دنیا لە خۆوە دروست بووە، شتوا بوونی نییە دنیا لە خۆ دروست بێت، وانە؟ لەلایەکی تر مەبەستم ئەو سات جیهانێک کە خوای گەورە دروستی کردووە، جیهانی جنۆکە، جیهانی ئینسان کە ئێمەی، جیهانی مەلائیکەت، جیهانی گیان لەبەرە. ئەو سات جیهانە لە ڕێ خستووین لۆ ئەوەی تێمان بگەنێ کە تەنها بەدیهێنەر هی ئەوە، ئەو ڕزقدەرە، ئەو ژێنەرە، ئەو مرێنەرە، هەموو چارەنووسمان بەدەستی ئەوە. یەکەم شت کە زانیمان خوا تاک و تەنیا، جگە لەوەی کە زانیمان بەدیهێنەریشە، یەکەم تەوحید چییە؟ ئەتوو ئەوەیە خوای گەورە بە بەدیهێنەر بزانێت. جگە لە خوا هیچ شتێ تر بەدیهێنەر نییە، هیچ شتێک ڕزقت ناداتێ. ئینسان وا تێنەگا کە ڕزقی وی لە دەست مەسئولەشە، لە دەست حکومەتە، نا، لە لە دەست خوایە. خوای گەورە لۆ ڕێ خستی هەر ئەو ڕزقەشت پێ بەخشی. خاڵی دووەم لە پەرستندا، بەڕاستی لە پەرستندا زۆر زۆر مهمە، کەسی بەداخەوە کوردی خۆمان تێکەتیە. لەگەڵ ڕێزم لۆ هەل ئاینەشی دیکە، بەڵام دەبی بە تەفاسڵت پێ بڵێم ئەو ئاینە چۆنە وا پێت بڵێم. بۆ نمونە ئاینی مەسیحی ئەگەر سەیری بکەیت ئەوان تەنها یەک خوا ناپەرستن، بەڵکو لای ئەوان سێ خوا، سیانن، خوا سیانن. لە ئینجیل باسەکە لە بەشی First John chapter 5 verse 7 ئەڵێ there are three record in the heaven, the Father and the Holy Ghost and the Holy Word, and these three are one. ئەڵێ سێ خوان هەنە، ڕۆح القدوس، خوا، عیسا، هەر سێکیان یەکن. مەبەستم ئەوێ مەسیحیەکان سیانە پەرستن. عوزەیر، جولەکان دەڵێن عوزەیر کوڕی خوایە، نەعوذ بالله. هەموو دینەکانی دیکە بزانە تەماشایکە لە خوایەک زیاتریان بۆم لە هیندوسەکان لە خوایەک زیاتریان نزم چەند بتێکە پەرست. مەبەستی من لێرەیە زانینی شتێک کە پەرستنی خوا بە تاک و تەنیا مەوزوعێکی زۆر زۆر گرنگە. هەتا بگرە لە کوردی خۆشمان لەناو هەندێک شتا باوە، بۆ منە ئەبینن هاوار بۆ سۆفیەکە بە ئەستە لای شێخێ لەسەرەوەی کە منداڵی پێی بەخش یان شتێک لەو باوەت یان شتێکەکە یان شتێکەکە، ئەوە ڕاستی کو بڵێ هاوار بۆ غیری خوا بردووە یان داوا لە غیری خوا کردووە کە ئێمە دەڵێین أنعمت عليهم عفوا مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين. ئەڵێن خویا جگە لە تۆ هیچ کەسێک ناپەرستین و جگە لە تۆش داوای یارمەتی لە هیچ کەسێک ناکەین. واتە سپێنێ ئەگەر تو شتێک هات فریاد کەوت وا باشتر یەکەم جار بەهانای خواوە بڕۆی. یەکەمدا داوا لە خوای گەورە بکە. خوای گەورە فەرمێت هەر کاتێک بەندەکانم بەهانامەوە بێن تاکید بە ڕەتیان ناکەمەوە بەهانایانەوە سەم. بەڵام سەبری ئەوێت. بەڵام ئەو مەسەلە چی دیکە نامێ بە تەفاسیلی بچمە ناوی. ڕاستی قوتابخانەی ئیسلام قوتابخانەش زۆر زۆر فراوانترە لە ئێمە، بە کورتی باسیەکەم. سێمیش بە یەکگرتنی خوا لە ئەسما و سیفات. مەبەستم چیە لە ئەسما و سیفات؟ ئەسما و سیفات وات ئەو سیفەتانێک کە خوای گەورە بۆ خۆی بڕیار داوە بیدێ بەس خوای گەورە، جگە لەخوا سیفەتەکانی دیکە نەخێز دەرئات. نمونە مرۆڤەکان نەتوانانی بە مرۆڤک بڵێت و ڕەزاقی ئەتۆ ڕزق دەری، نەتوانێت بە مرۆڤک بڵێت و ڕەحمانی ڕەحم بەدەستەتوە، لا. ئەتوانی کەس بڵێ کەسەش بە ڕەحمی، بەڵام وشەی ڕەحمان جیاوازە لەگەڵ ڕەحیم. نەتوانێت بە کەسێک بڵێ ئەتو ڕەحمانی یان ئەتو ڕەزاقی یان شتێک لەو بە هەرێکێک لە ناوەکانی خوای گەورە. لێرانە سەرتان ڕائەکێشم ئینشاڵڵا کۆتایی ئەبیت، ببورن زۆر لە کاتم گرتم. سەرتان ڕائەکێشم بۆ سوڕەتی ئیخلاص، سوڕەتی قل الله أحد. سوڕەتی ئیخلاص سوڕەتێکی مەکەیە، لە مەکەیە دابەزی، لە ناوەند و سەق و دڵی زەویا دابەزی کە مەکەی پیرۆزە. مشریکان هاتن گوتیان محەممەد خوای تو چییە؟ ئێوە تۆ چەند خوات هەیە؟ خوای گەورە سوڕەتە پیرۆزە دامەزا وتی محەممەد پێیان بڵێ قل هو الله أحد، محەممەد پێیان بڵێ کە من تاک و تەنیا. باشە الله الصمد، وشەی سەمەد واتە نە پێویستی بە خواردن خواردنەوەیە، نە پێویستیش نە ئەژمرێ، واتە لە ناوچوونی بۆ نییە، خوای گەورە لە ناوچوونی نییە. لەم یەلی کەسی لێ نەبوو، وەلەم یولد کەسیشی لێ نابێت، ولم يكن له كفوا أحد. There is nothing like him. هیچ کەس وەک ئەو نییە. بۆ ئەوەی دەو نمونەیە بگەن پەیوەستێکم بە نمونەیەکی دنیایی لۆ ئەوەی تێبگەن ئەو ئاەتە گەورە ئەو سوڕەتە چەند عەظیمە. بۆ نمونە چی بودای دنیا، بودا یەکێکە لە خواکانی هیندی. بودا شخصێک بووە ئێستا لەلایەن هیندۆسەکان و تایلەند و ئەندۆنیسیا ئەپەرسترێت. بودا چونکە وشەی سوڕەتی ئیخلاص پێ دەڵێ خواسیە، پێش دەڵێ خواسی نییە، پێناسەیەکی خوات بۆکە. بۆم نەگە نمونەی بودا وەرگین، بودا چێ بووە؟ شخص بووە. ئایا بودا تاک و تەنیا بووە؟ نەخێر، بودا مرۆڤ بووە وەکو ئێمە. کەواتە لە یەکەم خاڵی خوای گەورەدا فەشەلینە. دووەم الله الصمد، خوای گەورە نە پێویستی بە خواردنە، نە پێویستیشی بە واتە نە لە ناوچوونی هەیە. ئایا بودا لە ناو نەچوو؟ بێگومان ئێستا مردووە. ئایا پێویستی بە خواردن خواردنەوە؟ بێگومان پێویستی بە خواردن خواردنەوەش هەبوو. کەواتە لە دووەم خاڵی بەخواگرتندا فەشەلینە. سێیەم خاڵ کە باسێکە لەم یەلید وە لەم یولد، کەس لێ نەبوو لە کەسش نەبوو. ئایا بودا لە کەسێک نەبوو؟ بێگومان لە دایک و باوکێک بوو. ئایا کەسش لێ نەبوو؟ بێگومان کوڕێکیشی هەبوو. کەواتە لەم یەلید وە لەم یولد لە هەردووچیان فەشەلینە. ولم يكن له كفوا أحد. There is nothing like it. هیچ شتێک وەکو خوا نییە. ئایا وەکو بودا کەسمان هەبوو وەکو بودا؟ بەڵێ مرۆڤ بوو. ئێمە بێگومان مرۆڤەکانیش وەکی یەک لە ڕووی لە بەدەنەوە. کەواتە بە شتێک زانیمان پێناسەی خوا ئەگەر بڕۆ لە هەموو کتێبەکان جیهان بگەڕێ، لە هەموو کتێب ئاسمانەکانی جیهان بگەڕێ، ئەو پێناسەیە کە لە قورئان کرا بەرامبەر بەخوا لە یەک کتێبی تر نەکراوە. باشە من خۆم بەدوادا چیمە زۆر بە دووشەی حەق داچم، بە دووشەی ئەڵڵا داچمە کە لە چوە چیراوە و لە چوە سەرچاوی گرتووە و مانای چییە. باشە بڕۆ ئینجیل تەماشای کە هەموو دەستە تەسەڵی باسی خۆی ناکە، تەنها باسی حیسا و چیرۆکەکانی ئەو لاولا دەکە، ڕۆحی القدس و شتانە. بەڵام ئیسلام لە یەک پێناسەیە خوات پێناسەنی خواشەیە. ئەجە وەرە فکر لەو عەزەمەتی خوای گەورە کە بە سادەیی بە سار ئایەتێک پێناسەی خۆیە. لە کۆتاییدا لێ باس تەوحیدم کرد، چونکە تەوحید مەسەلەکی زۆر زۆر گرینگە. خوای گەورە فەرموو لە هەموو گوناحەکانی خۆشەوە جگە لە کەسێک کە مشریک بی، واتە بڕیاری بۆ خوا دابی، واتە بڕیاری هاوڵی بۆ خوا دابی، یان جگە لە خوا کەسێکی تری پەرستبی، یان هاواری بۆ کەسێکی تر پێ لەو کەسە خۆش نابم. چونکە خوای گەورە حەقی خۆیتی. بڵێم بۆ ئێستا من نمونەکەم بۆ دەنێم بلا تشبيه ولله مثل الاعلى. نمونەی خوای نمونەی جوان هەر بۆ خوای گەورە. ئەگەر نمونەی داک و باوک بگێڕنەوە بۆ ئەوەی لە مەسەلەی تەوحید بگەن لەو شتە هەموو کە باسم کرد لێ تێبگەین، نمونەش دنیایتان لۆ دینمەوە لۆ لێ تێبگەن. مەسەلەی دایک و باوک چی؟ ئەگەر تۆ باوک بی یان دایک بی منداڵێکت هەبی، هەموو بەیانیان هات حەف هەستی ئەو منداڵەت. بنێرتە قوتابخانە، نانی بۆ ئامادە کرد، باشە پێداویستەکانی قوتابخانەی بۆ بکڕی، کە هاتەوە بەخێراتێکی گەرمی بکەوی، نانی پێ ببەخشێ لە هەمان کاتدا کە با قوڕ بەسەر دەست پێ تاوارە ئیشەکات دێتەوە ماڵ تێکات ئەو پارە و باشە ژیانی دابی نەکات لەو هەموو نەهامەتی ژیانیە لەگەڵتایە، باشە لە هەموو ناخۆشی خۆشەکان ناز دایک نازت پێ ئەبەخشی، باشە 9 مانگ لە خۆی هەڵی گرتی، دوای چەند ساڵێک شیری پێداوی. توخوا شەرم نییە سبەینێ من بچمەوە لای دایکم بڵێم وەڵا دازیگە لە تۆ کەسش تر دایکی منە؟ چەند شەرمە بچمەوە لای باوکم بڵێم وەڵای جگە لە تۆ فلان کەسش باوکی منە، فلان کەسیش ژیانی مەتوانین دابین کات. چەند شەرمە. جا فکر لە دایکی بکەوە، دە فکر لە خوای گەورە بکەوە چەند گەورەترە. ئەو قسەی بەرامبەر بکەیت بڵێ خوا جگە لە تۆ کەسێکی تر هەیە، جگە لەوی کەسێکی تر پەرستی، چەند شەرمە. خوای گەورە ژیانی پێدا، ڕۆحی بەبەردا خستی، هەموو ڕۆژ ڕزقە دەن ئەوە بین ئەماژین. بزانە ڕۆژ لە دوای ڕۆژ ژیانمان خۆشترەکە، نەهامەتەکانمان لە ئابا. ئەڵێ بەندەکەم ئەگەر نیگەران وەرە ڕووم تێ بکە، پێداویستەکان ئەڵێ حەزەکانی خۆت بگرە، کە گەیشتەوە لام بەهشتی فیردەوس پێ بەخشم، بەهشتی هەتا هەتای پێ بەخشم. خوا شەرم نییە ئێمە ڕووی تێوەرگێڕین؟ شەرم نییە جگە لە خێریەوە کەسێش تر پەرستن، جگە لە خێری ئەو داوا لە کەسێش تر بکەین؟ ئەو بۆ خۆتان بەجێ دەڵم، زیاتر لە کاتان ناگرم. وآخر دعواهم أن الحمد لله رب العالمين. جەماعەت گەردەنە ماڵ ڕاکەن. زۆر زۆر خۆشحاڵ بووم. خوای گەورە پاداشتان داتەوە. سلامەت.